لله رب العالمين والصلاة والسلام على رسول الله الأمين وعلى آله وصحابته أجمعين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. برایانی بەڕێز و خۆشەویست، گەشتین بە ئایەتی 260 لە سوورەتی البقرە لە تەفسیرەکەمانە. ئەو ئاەتەی کە خوای پەروەردگار ئەفەرمێ: وإذ قال إبراهيم رب أرني كيف تحيي الموتى قال أولم تؤمن قال بلى ولكن ليطمئن قلبي قال فخذ أربعة من الطير فصرهن إليك ثم اجعل على كل جبل منهن جزءا ثم ادعهن يأتينك سعيا واعلم أن الله عزيز حكيم. لە پاشەندی ئاەت پێشووتر کە هەر باسی ئحیائی مردوو ئەو شتانەیە کرد، ئاەتەکانی پێشووتر بەردەوامە لەسەر ئەم بابەتە. سوورەتی بەقەرە باسی ئەوە کە ئیبراهیم عليه السلام بەخوای پەروەردگار ئەفەرمێ: وإذ قال إبراهيم رب أرني كيف تحيي الموتى. ربي پەروەردگار، أرني، أرني یعنی پێم پیشاندە، كيف تحيي الموتى، چۆن مردووان زیندووەکەیتەوە. ئیبراهیم عليه السلام داوا لە پەروەردگارەکە: وإذ قال إبراهيم رب أرني كيف تحيي الموتى، پێم پیشاندە چۆن مردووان زیندووەکەیتەوە. یعنی ئەمە ئێستا ئەگەر ئێوە گوێتان لێ بێ، یەکسەر ئەڵێن بۆ ئیبراهیم لە گومانە بووە. لەبەرەوە خوای پەروەردگار ئەفەرمێ: أولم تؤمن، ئیبراهیم بۆ ئیمانت نەهێناوە؟ قال أولم تؤمن قال بلى. یعنی ئەمە جوابە بۆ من و تۆ، خۆ خوای پەروەردگار خۆی عالم الغیب و ئەزانێ ئیبراهیم نیەتی چییە. ئەمە وەڵامە بۆ من و تۆ. قال بلى، ئیمان بەڵێ، ئیمانێ تەواو تەواوم هەیە، یەقینم هەیە، یعنی ئیمانم هەیە کە خوای گەورە ئەتوانێ مردوو زیندوو کاتەوە. قال بلى ولكن ليطمئن قلبي. گومانم نییە لەوەی کە تۆ توانات بەسەر هەموو شتەکانە هەیە، نا، بەڵکو تاوەکو ئەو شەوقەم کە هەیە بۆ ئەوەی ببینم چۆن زیندوویەکەیتەوە، شەوقی چۆنیەتی زیندووکردنەوەکە، شێوازی زیندووکردنەوەکە حەزەکەم بیبینم تا دڵم سوکنایی بێ. ليطمئن قلبي. مەسەلەکە ئیبراهیم پرسیارەکەی لەسەر چۆنیەتەکەیە، نەک لەسەر نعوذ بالله توانای خوای پەروەردگار. یعنی تۆ ئەچێتە عەقڵ تۆ کە ئیبراهیم گومانی هەبێ لەوەی خوای تعالی نەتوانێ مردوو زیندوو کاتەوە؟ نە، ئیبراهیم گومانی لەوە نییە. پرسیارەکەی ئیبراهیم عەلەیهی سەلام لەسەر چۆنیەتەکەیە، یعنی با ببینم چۆن زیندووە بێتەوە تا سوکنایی بە دڵم بێ، ئەو شەوقەی کە هەمە لەسەر چۆنیەتەکە. جا خوای پەروەردگاریش وەڵام ێداتەوە: قال فخذ أربعة من الطير. چوار تەیر هەڵبژێرە، چوار تەیر ببە. طبعا تەیرەکان لەسەرەوەی تەیرەکان چی تەیرێلێکن ئەوە هیچ سوودێکی نییە بە ئێمە، هیچ قازانجێکیشی نییە. بۆیە زانایانمان، بۆیە نە لە ئاەتەکە هاتووە نە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لەو بارەوە شتێکی فەرمووە، تەنها ئەوە نەبێ لە هەندێک ئیبن عەباس ئەگەڕێتەوە لە هەندێک لە عولەمای سەلەفیش کەوا ئەو تەیرانە بریتی بوون لە کۆتر، لە کەڵەشێر، لە قەلەڕەش، لە تاوس. چوار تەیر هەڵبژێرە، چوار تەیر هەڵبژێرە، بیان بە هەر یەکێکیان، طبعا تێکەڵی کە سەری ببڕە، سەری ببڕە، چوار تەیر هەڵبژێرە، سەری ببڕە، پاشەوەی سەرت بڕی هەم پارچە پارچەی کە هەمووی تێکەڵکە. هەر طبعا بە تێکڵاوی هەر بەشێک لەو تێکەڵە بیبە لەسەر چوار شاختانە، چوار تەپۆڵکە هەبووە لەو نزیکە، هەر بەشێکی و بەرە سەر تەپۆڵکەیەک، هەر بەشێکی و بیبەرە سەر تەپۆڵکەیەک، تەنها سەرەکانیان بێڵە لە لای خۆت، تەنها سەرەکانیان بێڵە. معلومە؟ تەنها سەرەکانیان، سەری تاوسەکە، سەری کەڵەشێرەکە. سەیری سەری کۆترەکە و سەری قەلەڕەشەکە. ئەمانە بێڵە لای خۆت و باقیەکەی تەوزیع کەرە سەر ئەو شاخانە، تەوزیعی کردە سەر ئەو شاخانە. طبعا من بابەتەکە زۆر زۆر خۆشە و زۆریش گرنگە ئێمە بیزانین. یعنی تەواو طبعا ئەمە بۆ ئیبراهیم و بۆ دوای ئیبراهیمیش ئێمە کە ئەیشی بیسینەوە تەسیرمان تێکا. چجا ئیبراهیم بە چای خۆی بینێتی. ئەم جا ئەفەرمێ خوای تعالی ئەفەرمێ دوای ئەوەی تەوزیعت کرد و ئاوانە، ثم ادعوهن، بانگیان لێ بکە. دیارە شاخەکانیش دوور نەبوونە، تەپۆڵکەکان بانگیان لێ بکە. ئەو تەیرانە چوار سەرەکە لە لای خۆیەتی. ئەفەرمێ بەبەر چاوی ئیبراهیمەوە عەلەیهی سەلام پێی ئەمە کە تێکەڵ پێی ئەوە بووە، گشتی تێکەڵ و پێکەڵە، هەر هەمووی ئەکەوێتە ڕێ، هەر هەمووی بە ئاسمانە، هەر لە ئاسمان هەمووی تەوزیع ئەبێتە سەر ئینی خۆیان، هەمووی دێ تا دێتە لای سەرەکە و دوای ئەوە لەگەڵ سەرەکەیا یەکەگرێتەوە و ئەبێ بەو تەیرەی ئەوەڵ، تاوس بە تاوسی خۆی، کەڵەشێر بە کەڵەشێری خۆی، قەلەڕەش بە قەلەڕەشی خۆی، کۆتر بە کۆتری خۆی، ئەبێ بە تەیرەکەی جاران و لە بەردەمی ئیبراهیم عەلەیهی سەلام ئەنشنەوە. جا ئیبراهیم عەلەیهی سەلام یعنی زۆر زۆر یعنی سەیری دێت، سەیری لەوە نایە کە خوا بەتوانە، خۆ ئەسڵەن پرسیارەکەشی لەسەر توانای خوا نەبوو، بەس لەسەر شێواز و چۆنیەتەکە، شێواز و چۆنیەتەکە زۆر سەرنج ڕاکێشە. ئیتر طبعا بیری لێ بکەرەوە چی تەسیرێکەکە، چی کاریگەریەکی هەیە لەسەر ئەم پیاوە. ئەم ئیبراهیمە ئاوا پەروەردە بووە، بۆیە ئومەیەکە، بۆیە خۆی بە تەنیا بەرامبەر هەموو دنیا ئەگرێ. لا حول ولا قوة إلا بالله، زۆر عجیبە. جا فەرمێ واعلم، و بزانە تۆیش ئەی ئیماندار، أن الله عزیز حکیم، خوای تعالی زۆر بەدەسڵاتە و زۆریش دانایە، زۆر بەدەسڵاتە و زۆریش دانایە. ئەمە ئاەتی 260 سوورەتی البقرە، ڕوونکردنەوەکەی یان تەرجومەکەی. من شەرمەکەم بڵێم تەفسیرەکەی، چونکە تەفسیر لە ڕاستیە حەقی تەفسیر ناتوانین بدەین وەکو پێویست، بەس ناوی بنە تێگەیشتن لە ئاەتەکە.